وەزارەتی پلاندانانی حکوومەتی هەرێمی کوردستان ڕەشنووسی دیدگای 2030 هەرێمی کوردستان دەخاتە بەردەست زانکۆکان و ڕێکخراوە ناحکومیەکان بۆ ئەوەی گفتوگۆی لەسەر بکەن. لەم وەرکشۆپەدا هەوڵ دەدرێت ڕەشنووسەکە دەوڵەمتر بکرێت. بریکاری وەزارەتی پلاندانان کۆڵەگە سەرچەکانی دیدگاکە دەخاتە ڕوو. کۆڵەکە یەکەمیان خزمەتکردنی خەڵک پێش هەموو شتێکەوە یانێ کە ئەمانە کردەکانی تەندروستی و پەروەردە و بازاری کار و چاودێری کۆمەڵایەتی دەگرێتەوەوانێ. کۆڵەکەی دووهەم بریتە لە پەرەپێدان بە کەرتی گشتی و حکوومەتێکی باش و تەندروستمان هەبێت کە بتوانێت خزمەتی خەڵک و هاوڵاتیانی خۆی بکات. کۆڵەکەی سێهەمیشمان ئابوووریە و بەرهەمداریە کە چۆن ئێمە بتوانین ئابووری هەرێمی کوردستان پێش بخەین، بەرهەمداری لە هەرێمی کوردستانە زیاتر بکەین و ببینە کۆمەلگایەکی بەرهەمهێنەر نەک تەنها بەکاربەر. ئەمە کۆڵەکەی سێهەم بوو. کۆڵەکەی چوارەمیش بێگومان ژینگەیە کە گرنگێکی تایبەتی پێدراوە، ژینگە پارێزی و ژینگەی هەرێمی کوردستان کە بێت گرنگێکی زۆری پێبدرێت. ئەمە زۆربەی زۆری هەرە سەکتەرە جیاوازەکان، وەزارەتە جیاوازەکان، ئەرکەکانی حکوومەت لەناو ئەم دیدگایە ئامادە کراوە جێی بۆتەوانێت. ئامانج لە ئامادەکردنی ئەم دیدگایە دەرخستنی تێڕوانین حکوومەتی هەرێمی کوردستانە بۆ هاوڵاتیان کە دەوێت لە داهاتوودا چی بکات. هەروەها ئامانجێکی دیکە ئەوەیە دامەزراوەکانی حکوومەت لەسەر بنەمای ئەم دیدگایە پلانەکانی خۆیان بۆ ساڵانی ئایندا دابڕێژن. وەزارەتی خوێندنی باڵا بەشدارین لە مۆرکشۆپەیە بە کۆمەڵێک خەڵکی پسپۆر و ئەکادیمی لە مۆرکشۆپەدا ئامادە بوونمان هەیە بۆ ئەوەی ئێمە زیاتر بابرین قسەمان لەسەر کەرتی پەروەردە و کەرتی خوێندنی باڵایە بۆ ئەوەی لەم دیدگای حکوومەتی هەرێم بابرنەوە ئاڕاستەیە زێژیر بکرێت کە بۆ ساڵی 2030 حکوومەتی هەرێم لە کەرتی خوێندنی باڵا و کەرتی پەروەردەیە بەچ ئاڕاستەیەکە ڕۆ بۆە ئێمە بۆکوتم ئەمڕۆ بە کۆمەڵێک خەڵکی ئەکادمی و کۆمەڵێک مامۆستای ئەکادمی مامۆستای پسپۆر بەشداری لەم وەرکشۆپەیە بۆی بتوانین سەرنجۆ ڕاوتێبینەکانی خۆمان بخینە ڕوو دیدگاکە زیاتر دەوڵەمەند بکەین. وەزارەتی پلاندانان لە ساڵی 2020ەوە سەرقاڵی ئامادەکردنی دیدگای 2030 هەرێمی کوردستانە. ئێستا ڕەشنووسەکە ئامادەیە و وا بڕیارە لە ئایندەیەکی نزیکدا لە ئەنجومەنی وەزیرانەوە پەسەند بکرێت. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24.